بەڵە دیارە لە جەژندا هاوڵاتیان بەدەر لە سەدانیکردنی یەکتر و گەردنی ئازادی لە یەکترکردن دەیکەنە دەرفەتێکیش بۆ سەردانیکردنی شوێنە گەشتیارەکان بۆ مەبەستەر دەچینە لای نێردراوی کێنێن لە قەزای دابەنیخان لە شوێنە گەشتیارەکانی قەزای دابەنیخان لەگەڵمانایە بزانین هاوڵاتیان لەوێ چوونەتە ئەوێ و چی دەکەن بەڵێ بڕیار سڵاو لەبێ و ئەم کاتت باش پێمان بڵێ هاوڵاتیان ئایا ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان چوونەتە شوێنە گەشتیارەکان لە قەزای دووکان بەڵێم کاتت باش جەژنتان پیرۆز بێت دیارە ئێمە وەکو خۆتان ئاماژەتان پێکرد لە هاوین هەواری دووکانین دیارە گەشتیارێکی زۆر هاتوونە تێرە بەڵام گەشتیارەکان بە جۆرێک یعنی زۆربەیان خەڵکی با بڵێن باشوور و خواروی عراق و ناوەڕاستی عراقن بەڵام بەشێکی تریشیان ئەوانن کە لە کوردستانی ڕۆژهەڵاتەوە هاتوون ئەگەر هاوکارم نیشانتان داد ینی لە پشتی ئێمەوە لە ناو بەلەمەداوە جگەلەوەش لە بەشێکی زۆر لە هۆتێل و مۆتێلەکان لە کابینە گەشتیارەکان ماونەتەوە من دوو لەو گەشتیارانم لەگەڵدایە کە ینی حەزمان کرد بەدەم گفتوگۆی هاوین هەواری دوکانەوە لە ناوم بەلەمەدا ینی پیاسەیەکی شکەین بەخێر بێن بۆ کوردستان چیتان هەیەەوە لە چۆوە قوربان بم جێژنە پیرۆزە لە هەموو کەس دەکەین یەمە دە بۆکانەوە هاتوین لە ڕۆژهەڵاتەوە هەموو کەسێک ئەو جێژنە یە پیرۆز بێ سڵاو ڕێزمان هەیە بۆ هەمووی کوردان لە هەر چوار پێچا زۆر خۆشە جەوێکی زۆر خۆشە جێژنە پیرۆزە لە هەموو لایەک دەکەم پیرۆز بێ لە هەموو لایەک جەوێکی زۆر خۆشمان وەرگرتووە زۆر خۆشە داوا دەکەم لە هەموویان بێنە ئێرە ئێمەدا دووکانین زۆر زۆر خۆشە ماوەی کە لێرە بوویت ینی دۆخی هاوین هەواری دوکان چۆن بووە لە ڕووی گەشتیاریەوە زۆر خۆشە زۆر خۆشە جەوێکی زۆر خۆشی هەیە هەموو ڕێزیان هەیە زۆر لە هەموو لایەکەوە بەراو پیری ئێمە هاتوون ئەمن لە هەمویان بڵام چی ینی نازانم چۆن بڵێم پیرۆزباییان دێ دەکەم پیرۆزباییان دێ دەکەم واقعاً زۆر زۆر ڕێزیێمەیان کرد خانم بۆ تۆ شەر شوێنە گەشتیارەکەتان هەڵبژاردووە کە هاوین هەواری دوکانە و لە نێو دووزار هاتوون بۆ کوردستان کە خۆتان لە کوردستانی ڕۆژهەڵات هاتوون وە هەست بە چیەکەن وە جەوی دۆخی سەیرانگەکان سڵاو ڕێزم هەیە بۆ جەنابتان بۆ کوردستان ئەو جێژنیان لێ پیرۆز دەکەم لە تەواوی میللەتی موسڵمان جێژنی پیرۆزیان لێ دەکەم جەوێکی زۆر خۆشە زۆر ئابووهەوایەکی تەمیزی هەیە سەیرانگایەکی زۆر خۆشە زۆران ڕێز هەیە زۆران احترام هەیە مەمنونیانمی شاری کوردستانی عێراق ئەو شوێنە گەشتیارانەی کە ئێوە هاتوون نرخەکان چۆن بوون یاخۆت ئەو شوێنانی کە لێی ماونەتەوە وا خزمەتگوزارە گەشتیارەکانی زۆر باش بووە هیچ جیاوازیەکی نەبوو هەر وەکو عێراقیەک معامەلان لەگەڵمان کردووە هیچ جیاوازی زۆر سپاسانەکە ئەگەر هاوکارم وێنەکانتان نیشاندات ئێستا یعنی ئەو بەلەمە گەشتیارانەی لەناو با بڵێن هاوین هەواری دوکاندا هەن بە تایبەت ئەو گەشتیارانەی لێن کە وەکو پێم وتن لە شوێنەکانی دیکەی کوردستان ڕۆژهەڵات و هاتوون هەردووکان لە ناوەڕاست و خواروی عێراقەوە هاتوون ئەمەش ئەو دیمەنانە بوون کە ئمڕۆ بە تایبەتی لە شوێنە گەشتیارەکان دەبینات بەڵێ سوپاس بۆ بڕیارنامەیەک نێردراوی کێنێن لە قەزای دووکان